لەرەکانی هەفتەی 36ی خولی نابی عراق و ئەبرێرا ڕۆژی شەمە لە کەژمێر پێنج ئێوارە هەولێر میوانداری بەحری بکات لەسەر یاریگای هەندرێن و یاریەکە بەبێ هەندەر بەڕێوە دەچێت. هەولێر دوای نامادەکاری بۆ یاریەکە لەسەر یاریگای پرۆژەی گۆڵ ئەنجامدا. هەولێر دوای یاری لەسەر هەمان یاریگای یاریەکەی بەرامبەر بەحری کە یاریگای هەندرێنە لە کەرخی بردەوە. هەولێر لە پێنج یاری ڕابردووی تەنها یەک یاری بردۆتەوە و خاونی 44 خاڵە و لە خانەی 11 ناوەڕاستی ڕیزبەندیدایە و بەحریش خاوەنی تەنها 26 خاڵە و لە خانەی 19 و پێش کۆتایی ڕیزبەندی دێت. هەولێر تەنها 3 یاری ماوە لە خولەکا و پلەکانی پێشەوەی لەدەست چووە، بەڵام بابردنەوەی لەم یاریانە دەیەوێت بە پلەیەکی باش کۆتایی بە وەرزی ئەمساڵ بهێنێت. یعنی هەولێر ئەمساڵ بە ئاکارێکی خراپدا ڕووی، بەڵام ئەوە داواکاری دادیەکە لە پلەکانی ناواندا بمێنێتەوە. ئەتوان بڵێم لەم چەند یاری دواییە ئاستێکی باشمان نیشانداوە، بزاد لە یاری کەرخ کە توانیمان سەرکەوتن بەدەست بێنین. ئەتوان بڵێم ئەو یاریە پاڵنەرێکە بێ بۆ ئێمە کە بتوانین لە یارەکانی داهاتووە ئەنجامی باشتر بەدەست بێنین و بتوانین لە ڕیزبەندیکی باشدا یعنی هەولێر بێڵنەوە بۆ ئەمساڵ. بە شێوەیەکی باش خۆمان بۆم یاری ئامادەکرد و چکە کۆتاییاریشمان بردووە لەگەڵ یانەی کەرەخ و یانەی بەحریش. دەتوانم بڵێم لە کۆتا ڕیزبەندە ئەمە لێکی وای نەماوە لە دەوریەکە بۆ دەبێت ئەمە ئیستیقلالی ئەو فرسەیە بکەین و ئەو سێ خاڵی ئەو یاریەش بەدەست بێنین، چونکە بەڕاستی یاریەکانی خولەکە کەمە و تاوەکو بە کۆتاییەکی باش کۆتایی خولەکە بێنین.